ئەم جۆرە پەپولە ساڵانە لەم وەرزاکە یەنە دەر زۆرجار لە حەوشەکەی خۆمانە ئابینی تووشی ئەو گرفتە بن، ئەو دەمە یان ئەو دەنوکەی کە هەیەنە شیلی گوڵەکانی پێبمژن زۆر درێژە، ئەوەنە ئەیبەنە خوار بەناو گوڵەکەدا، تاوەکو ئەگاتە لە گوڵەکە دەرەچێ و ئەگاتە قەدی گوڵەکان بۆ خۆی گیرەکات. ئەگەر بێت و فراینەکەویت ئەمرێتەوە، تاو ماوەی چەند خولەکێکە من ئەیبینم تەنها ئاوە دەمەکەی بردوتە ناو دای خستۆ بۆ خوارەوە، دەمێکی دەرزیلەی هەیە تاوەکو بتوانێت شیلێ لە بەشی خوارەوەش، بەڵام ناتوانێت دوایی دەری بێنێتەوە. ئەگەر بێت و کەسێک فراینەکەوێت بەدڵنایەوە ئەمرێت. ەوە تێسابێ ئاوا تاڵ تاڵ گوڵەکانی لە یەکەیتەوە چکە چۆ بۆ ناو قەدی گوڵەکە. دووەم پەپولەیەکە ئەو پەپولانەی وتمان ئەو دەنوکە دەرزیلەیە کە زۆر دایاڵێتە ناو گوڵەکان لە پەڕی گوڵ دەرەچێ ئەتاگاتە قەدەکە جاوایلیەکات گیرەکات و دوایی توانای کێشانەوەی نییە ئەگەر فریای نەکەویتیان دەنوکەکە یاقەتێتیانش لەوانەی ئاوا بمێنێتەوە بمرێت، بۆیە بێ ئاوا پەلی گوڵەکە لە یەکەیتەوە ئەتاوەکو بتوانێت دەمی لێ دەرکاو ئەوە ڕای کرد.